ئاڵا کاک ڕەقیب، ئاگاتان لە خۆتان بێ برام، هەتا دەچین دینەوە، پیاسش دەکەین دینەوە برام. خەمتان نەبێ، ئەوە عایدنەوە. ئاگاتان لە خۆتان. ولا تۆڕێ برام، کوی حیاتم گرە سەر با قوربان بێ. کاک عەلی، بەخێر بێ. چاوەکەم شێرگوڵ. بەڕێزی برام. دڵەکەم. کاک میران. شێرەکەم. بەڕێزی برای گەورەم، حیاتم. شێرەکەم، خۆم و شێرەکەم، شێرەکەم. شێرەکەم، حیاتم مەلای. ئەحمەد پێی ناخۆشە ئێستا. حیاتم. بە ئەحمەد دەرم شێرەکەم ئێستا. ئەدم شێرە فلتەرەکە لە جوانە. مامە ڕاشێت، بە خۆت جوانی. ئەتم برای گەورەم. برای منی. سبب یو تاخیر بوونێمە ئەوە بوو. الله تو برامە تو بوو تاخیر. کاکە جەماعە، دوا بەڕێ دەکەوین ئینشاءڵڵا لەسەر خێر و سەلامەت، ئینشاءڵڵا بە سەلامەت دەگەینە جێ. چاویەکێکە تامازەکەم بەڕێزم. ئەوە بزانین حەمە چی تێوە چیەوە؟ حەمە وەستا. برا، هیچ نییە، وەرە. دێڵە باوچە ڕسمی دەگرین. جەماعە، ڕسمش دەگرین دینەوە.